جارێکی دیکە دەرچۆدانە مەزراوەکان لە هەرێمی کوردستان خۆپیشاندانی سەرتاسەریان ئەنجامدا. ئەمجارە داوا لە دەرچۆدانە مەزراوەکان دەکەن لە هەڵبژادنی مانگی دەی ئەمساڵ تۆڵەی خۆیان لەو حیزبانە بکەنەوە کە لە 2014 بە پاساوی قەیرانی دارایی دەرگای دامەزراندنیان داخستووە. دەرچوانی پارێزگای سلێمانی داوا دەکەن چی دیکە دەسی دەسیان پێ نەکرێت و بۆچی دەبێت دامەزراندن با تەسکەی حیزبی هەبێت و بۆ کۆمەڵێکی دیکەش ڕاگیرابێت. یەکەم دەستپێکردنەوەی پرۆسەی دامەزراندن بە پێی ساڵی دەرچوون و کۆنمرە و کاراکردنی ئەنجومەنی ڕاژە، دووەم ئەنجامدامی چەند چاکسازی ڕاستەقینە لە میلاکاتی فەرمانگەکانی حکومەت و بودجە و موچەی فەرمانبەران و پڕکردنەوەی ئەو بۆشاییەی لە ئەنجامی جووڵەی میلاکات و خانەنشینبوونی فەرمانبەرانەوە دروست ئەبێت و ئەبێت ساڵانە و پڕکردنەوەی شوێنەکانیان بە دەرچووی زانکۆ و پەیمانگە. پێم کۆتایی هێنان بە دیاردەی دامەزراندنی حزبی و بندیوار و ئەوانەی بوونەتە مشەخۆر بەسەر جەستە هەرێمی کوردستان و شوێنی کەسانی شایستەی بە ناحەقی پڕکردووەتە. چوارەم دامەزراندنی دەشوانی زانکۆ و پەیمانگەکان لە کۆمپانیا نەوتیەکانی هەرێمی کوردستان بە شێوەی کرێی ڕۆژانە یاخود گرێبەست هاوشێوەی حکومەتی ناوەندی، پێنجەم ڕەخساندنی هەلی کار و ئاسانکاری بۆ کەرتی تایبەت و دروستکردنی کارگە و کۆمپانیا کە بڕبڕەی پێشکەوتنی وڵات و دانانی یاسایەکی گونجاو تایبەت بە کەرتی تایبەت. هاوشێوەی پارێزگاکانی سلێمانی لە پارێزگاکانی هەولێر و هەڵەبجە و ئیدارەی ڕاپەڕین و شارەزوور و چەمچەماڵ گربوونەوەی دەرچۆدانە مەزراوەکان بەڕێوە چوو. داوایان کرد پاکسازی لە میلاکاتدا بکرێت و دامەزراندن لە کۆمپانیا نەوتیەکان بکرێتەوە. ناکرێت چارەنووسی نزیکەی 100,000 دەرچووی دامەزراو بە نادیاری بمێنێتەوە. ئەوە بێپلانی و کەمتەرخەمی حکومەت دەردەخات و چی دیکە لەوە بێدەنگ نابن. داوا لە خۆبەخشان و وانەبێژە بەڕێزەکان دەکەین بایکۆتی هۆڵەکانی خوێندن و نەخۆشخانەکان بکەن و چی دفریوی درۆی سواوی دەسەڵات نەدرێن و داوا لە گەنجان و دەرچوانی دانەمەزراو دەکەین لە کاتی دەنگدانە بەدەنگەکانیان سزای ئەو حیزب و کەسانە بدەن کە تووشی ئەم نەهامەتی و چەرمەسەریە گەورەیان کردوون و بایکۆتیان بکەن. 2013 تەواوم کردووە هەتا ئێستا دانەمەزراوین و لە فەرمانگەکانی هەڵەبجە پارێزگای هەڵەبجە چەندجان کەس بە تەسکەی حیزبی دامەزراون و من وەکو خۆبەخشی لە زانکۆ بە بەرچاوی ئێمەوە چەندان کەس لە دوای ئێمە هاتوون عەقدی گرێبەستیان بۆ کردوون بەڵام ئێمە هیچیان بۆ نەکرد. کۆتایی هێنان بە دیاردەی دامەزرانی حیزب و بندیواری و ئەوانەی بوونەتە مشەخۆر بەسەر جەستەی هەرێمی کوردستان و شوێنی کەسانی شایستە بە ناحەق پڕکردوەتەوە. چوارەم دامەزرانی دەچوانی دانەمەزراوی زانکۆ و پەیمانگاکان بە شێوەیەکی کرێی ڕۆژانە یاخود کرێی بەست هاوشێوەی حکومەتی ناوەند کە لە مانگی ڕابردوودا زیاتر لە 6,000 دەرچووی زانکۆی عێراقی بە شێوەی کرێی ڕۆژانە لە کۆمپانیا نەوتیە فیدراڵیەکان دامەزراندووە. ڕاگرتنی پرۆسەی دامەزراندن لەلایەن حکومەتەوە وای کردووە ڕێژەی بێکاری تا ئاستێکی مەترسیدار بەرز بێتەوە. ئەوەش وای کردووە زۆرێک لە گەنجان بۆ دەستکەوتنی کار و ژیانێکی باشتر کوردستان جێبهێڵن. بێپلانی حکومەت لە ڕەخساندنی هەلی کار بۆ گەنجان وای کردووە زۆرێک لە گەنجان و لاوان لە پرۆسەی خوێندنیش سار ببنەوە، چونکە نە لە کاتی گشتی و نە لە تایبەتیش هەلی کاریان بۆ فراهەم دەکرێت. ڕامیار عوسمان، کەناڵی پەیام، سلێمانی.